شان روجي كان رخي دولار برسي سركي وما بابتي قفتقوي سركي نوان هزا سياسية كان لعراق دا هلبتا لا شان روجي رابردوش دا نرخي دولار لبازارة كان عراق دا ناجي يلي تارا ديك بخوي وبيني ووردا كاري زياتر لا بيام نير من هيرش قادر وردا قرم كما شوي كراسة وخو لا هوليرا ولا قلما عند بيت بتا ريكراوي لدواي لدوانا كاني محمد شيا سوداني سرق وزيراني نوي عراق هيرش دي ملايتو لباري نرخي دولار وإستشي دوتريت چیا بازاری دلارەکە زموجوڵی تێکەوتووە زموجوڵەکە بۆ یو گۆڕانکاریەکە لە نرخی دۆلارە لە دوێنێەوە ڕوویداوە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو بەردەوام نرخی دۆلار ڕووی لە نزمبوونەوە کردبوو و نرخەکە بە بەردەوامی داهاتە خوارەوە تاوەکو گەشتە نزیکی 145 و 545 و 600 و گەشتە ئەو بڵین سنوورە کە لە کاتێکدا لە بانقی ناوەندی ڕۆژانە وەکو خۆی کە دادەبەزی پارەکەی دەخستە بازارەوە بە هەمان نرخی خۆی دەکرد گۆڕانکاری لەسەردانەکرابوو بەڵام لە دوای دوێنێ کە لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران محەممەد شیع سۆدانی سەرۆک وەزیرانی نوێ عێراق ڕایگەیاند ئەما لە دەسەڵاتی بانکی ناوەندیایە ئەوان وەکو حکومەتی عراقی ناتوانن هیچ گۆڕانکاری بکەن و پابەت دەبن بۆ بڕیارەکە کە لە بانقی ناوەندیەوە دەدەچێت من دەمەوێت ورتن زانیاری لە نێو خۆی بازاری دۆلارەکە وەرگرم کە لە شاری هەولێر و دەمەوێت بزانم ئێستا نرخی دۆلار بە چۆنە بەراورد بە دوێنێ چۆنە زیادی کردووە ئوستا سڵاوت لەبێت پێم بڵێ نرخی دۆلار ئێستا چەندە دوێنێ چەند بوو ئەمڕۆ نرخی دۆلار لە نزیکی 136 هەزار دینار مامەڵە پێوە دەکرێت بەڵام ئەو هەڵبەز و دابەزەی کە لە نرخی دۆلار دەبینی سەرەتا بەهۆی ئەو دەنگۆیەوە بوو کەوا چەندان پەرلەمانێک گوتویان ئێمە دەمانەوێت نرخی دۆلار دابەزێنەوە جارە شتر وەکو جارانی لێبکەینەوە بەڵام دوێنێ نرخەکەی لە هێنوان 145 و نیولۆ 45 و 750 یاری دەکرد ئەمڕۆش نزیک بۆتەوە لە 146 هەزار بەڵام ئێستا نرخی دۆلار لە بەغدا لە سەر و 146 هەزارەوەیە هۆکاری ئەوەی کە لێرەش بۆ لە سەر و 146 هەزارەوە نیە هۆکارەکەی حکومەتی هەرێمی کوردستان بۆ دابینکردنی موچە و پێداویستەکانی خەڵک دۆلار دەخاتە بازارەوە و پێویستی بە دینارە بۆیە ڕۆژانە دەفرۆشیتن بۆیە نرخەکە جارێ بەرز نابێتەوە بەو شێوەیە کە خەڵک کە بگاتە ئاستی خۆی ئەوە شانی باشە محەممەد شیع سوودانی دوێنێ تەکیدی کردەوە گوتی ئەوە لە دەسەڵاتی ئێمەنیە دەسەڵاتی بانقی مەرکەزی ئەمە وەکو جارانی زۆرزار لە چاپێکەوتەکانمان و لە گفتو لە تەلەڤیزۆنەکان وتمانەکە کە دەسەڵاتی بانقی مەرکەزی دەسەڵاتی شڕاهایە هیچ کاتێک نە ئەنجومەنی وەزیران نە پەرلەمان نە لیژنەی دارایی نا پەرلەمان کاریگەری هەیە لەسەر نرخی بازار لەسەر نرخی دیاریکردنی نرخی دۆلار و نرخی بازار ئەوە بۆیە بانقی مەرکەزی بەخۆی دەسەڵاتی ڕاهەیە هەروەکو سەرۆکی ئەنجومەنی وەزیرانی عێراقی تاکیدی کردەوە ئەوان ناتوان دەستکاری بکەن ئەو زوڵە چی بوو دوو ڕۆژی ڕابردوو دوو سێ ڕۆژی ڕابردوو نرخەکە بەردەوام ڕووی لە نزمبوونەوە دەکرد هەر ئەو بەڵێنانە بوو کە گوایە وای لێ دێت بەڵێ هەر ئەو بەڵێنانە بوو و خەڵکی زۆر جار باوەڕ دەکاتن وا دەزانن ئەگەر هەر حکومەتێکی نوێ دروست بوو هیچ ئیشی نییە جارێ ڕاستەوخۆ بچی دۆلار دابەزێنی یان دەستکاری شتی بکەن لەبەرەوەی زۆر شتی لەوە گەورەتر هەیە بەڵام محەممەد شیع سوودانی گوتی ئەو بڕیارەی کە دۆلاری پێ بەرزکرایتەوە هەندێک کرچووکاڵی پێوە دیارە لەبەرەوەی دەبایە هەوڵ بدەن دعمی کاڵا و یعنی پاڵپشتی ئەو کاڵا پێویستیانە بکەن کە ڕۆژانە بەکار دەهێنرێ و هەروەها پاڵپشتی خێزانە هەژارەکان بکەن یان موچەی پلە نزمەکان بکەن محەممەد شیع سوودانی گوتی ئێمە لەو کابینێدا هەوڵ دەدەین ئەوەی نەکرایە لە پێشتردا بیکەین بەڵام نرخی دابەزانی نرخی دۆلار و بەرزکردنەوەی بەدەست ئێمە نیە لە دەسەڵاتی بانقی مەرکەزیە ئێستا دۆلار زۆرە لە بازارەکانی هەرێمی کوردستاندا یان دینار بەوەی ئەو دوو سێ ڕۆژی ڕابردوو ئێستا لەبەر زۆری دۆلارە لەبەرەوەی وەکو بتوان حکومەتی هەرێمی کوردستان لە بانکەکانی هەرێمی کوردستان دۆلار تەوجێ دەکا بۆ دەستهێنانی دینار تاوە بتوانی موچە و پێداویستەکانی خەڵکی بێدانی بکات کەی کات جێگیر دەبێتۆ دۆلار بۆ ئەکات دیار نییە ئەوە دەوسێتە سەر ڕێژەی خواست و خستنە ڕوو چەندە خستنە ڕووی دۆلار زۆر بی ئەوەندا نرخەکەی جارێ بەو شێوە دەمێنێتەوە بەڵام زۆر جار ئەم یاسایەش تێ دەپەڕێین لەبەر کاتێک کە خەڵک بە ئاگا دێتەوە لەوەی کەوا ئەو شتانە تەنها دەنگۆیە زۆر بەڕێزی سەر چاوە چیا ئێستا لا پشتی منەوە بۆرسەی هەولێرەیە ئەوە بانقی ئەو دوو بانقی کە پارەی دۆلاری حکومەتی هەرێمی کوردستان یان هەیە لێرەش پارە دەگۆڕنەوە بۆیە نرخی دۆلار تا ئێستا وا جێگیر کردووە کە نەگەشتووە بە 136 ناو بازاری دۆلارەکە بەڵام لە دەروی بازاری دۆلارەکە لەنێو ئەو نوسینگانەی دیکە کە هەیە لە 46 46 و 200 و 46 و 100 هەیە بەڵام لەناو بازاری دۆلارەکە تا ئێستا نەگەشتووە بەهۆی ئەوەی کە پارەیەکی زۆر لە دۆلار ئێستا لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە دەخرێتە بازارەوە دەکرێت بە دینار بۆهۆی موچی فەرمانبەران هەرێمی کوردستانی پێدابکەن لەبەرەوەی پارەی فرۆشاوی نەو داتوێتەوە لە ڕێگەی ئەم بانقانەوە بە شێوەی مزایدە دەخرێتە بازارەوە لە دوای ئەمەوەم یەک دوو ڕۆژە ئەم گۆڕانکاریە تەواو بێت هاوشێوەی بەغدا و بەسرا و شارەکانی دیکە نرخی دۆلار
برز دبيته وبوش وجيجيله دبينه دو كل نيوان تلو حاود بو تلو هجز عبد نار ولا ما يرى عبودا وخليه دو بتاي بتيش دو دواي ويكا سرقوزيرين محمد شاع سوداني عم اشي بوكل كاوان فابدن ببريا ركاني بانشين اوان ديو ولا بالصلاه يا وان دانيك غوران كاريب كان تناويك كومالي هانغاوي دي كدنين اجبو نخي كالاو شتو مكه كلا بازار كاني عراق ده هيا بو اسا نخي دولار بو شوازي تا استا لا 135 معاملي بيو دكريت بوكو دولار فشان جامع جي بي دكن بو سبيدو سبيدو خكه برز دبيتو بو سلوحوتو و تاسلو هز جيدو والله هيرج سباس بوخسنا ريتو ابيزاني اريكان بهوالا كان لنا فين روش لقل تامبر دوام دبين وتبيجوي بوليسي أولي الرايقان جنيك بچكوش مردكي خوي كشتوو لقرماوي مالكي خوان سوتان دويتي وقرازيز لكونفرانسي كي روشنا منوسي دار راشيقان جنكة 8-29 صالو براقز عربو داني بتاوانا كي داناو